ئەنجومی پارێزگای کەرکۆک بڕیاریدا لە مانگی ئەیلولی داهاتوودا نرخی هەر ئەمپێرێکی کارەبای مۆلیدا 5000 دینار بێت. بە پێی بڕیارەکەی ئەنجومی پارێزگای کەرکۆک دەبێت مۆلیدا ئەهلیەکان لە کاتی بڕانی کارەبای نیشتیمانی بە بەردەوامی کارەبا بە هاوڵاتیان بدەن. هەروەک لایەنە پەیوەندیدارەکانی پابەند کردووە مانگانە بۆ هەر کەیڤیەک بڕی 20 لیتر گاز بەبێ بەرامبەر بە مۆلیدا ئەهلیەکان بدات. هەروەک تاکید لە سەر بڕیارەکانی پێشووی لیژنەی مۆلیدا ئەهلیەکان کرایەوە کە هەر خاوەن مۆلیدەیەک سەرپێچی بکات بۆ مانگی دواتر بڕە گازەکەی پێنەدرێت و بۆ هەر ڕۆژێکی ئیشپێنەکردنی مۆلیدەکان بۆ مانگی دوایی پشتی ئەو ڕۆژەی لێ ئەبڕدرێت. هاوکات داواش لە هاوڵاتیان کرا کە لە کاتی بوونی هەر سەرپێچیەک لەلایەن خاوەن مۆلیدەکانەوە ئەوە لایەنی پەیوەندیدار ئاگادار بکەنەوە. ئەم بڕیارانەش لە میانی کۆبوونەوەیەکی لیژنەی باڵای مۆلیدا ئەهلیەکانەوە دراو. تێیدا جێگری سەرۆکی ئەنجومەن و لیژنەی خزمەتگوزاری و بەڕێوەبەری فەرمانگەی دابەشکردنی کارەبا و نوێنەری لقی کەرکووکی کۆمپانیای بەرهەمە نەوتیەکان ئامادەی بوون. ئێمە هەموومان کۆبنەوە لەسەر ساری مۆلیدەکان و نزبەی کارەبا لە شارەکە دیارە بەڕێز بەرەبەری کارەبا گاڵ بڵێ ئەم مانگە بێتەوە کارەبا بەرەوباشی ڕوە ئەوە تۆزێک گاز کەمەوە بووە لە سیەوە بۆ بیست بۆیە بڕیارماندا لەسەر سیارەکە، بەڵام کارەبا باشە بێ مانگە بێتەوە گەلێ باشترە بێ لە مانگەکەی تر، بۆیە لەسەر دەقەکەی خۆی مایەوە و گازەکەیش لە سیەوە بۆ بیست. بە نسبەت باسی بەنزیخانەکان دیارە ئێمە کۆبنەوە کراوە و بڕیار ئەوەیە کەەوە مۆلیدە ئەهلیەکانی سەر بە مەندوجاتی نفت مەندوجاتی کەرکووک ئەم بەنزینە دیە بدرێ بۆ ئەوە بۆ ئەوەی بتوانن سەیتەرە بکەن و کۆنتترۆڵی بکەن جێگای داخە. ئەم بەنزیخانە سەفەریانەی کە کراوە زۆر ترسناکە، هۆکاری زۆر لە شوێنەکان سوتان ئەم تەقینەوانە ئەوە بووە. مە یەک دوو ئەوانەی کە منافەسەیە دروست نەبووە لە بینی مقاولەکانە کە لەسەر ئەساسی نەوعیەت و باشەکەی و ئۆکتانی 1995 بێ ئەوەی جێگای داخە فحز کراوە نێرراوە ئۆکتانەکەی هەفتایە و هەفتاو دووە لە مەندوجاتی کەرکووک. ئەما زەرەری هەیە بۆ سەیارە، زەرەری هەیە بۆ سەحەتی مرۆڤ. ئێمە ئومێدوارن نووسراش مان کرد بۆ جەنابی محافز کە منافەسە دروست بێ لەسەر ئەو خەڵکانەی ئەو مقاولانەی کە نەوعیەتێکی باشە بێنن و بدرێتە بەنزیخانە ئەهلیەکانی سەر بە مەندوجاتی کەرکووک. بمبسی لە نزیکەوە